سڵاو ڕێز و خۆشەویستیم بۆ هەمووتان هیوام وای تەندروستی هەمووتان باش بی هاوڕیانی خۆشەویستم لە ئەڵلقەی ژمارە سی بەرنامەی سفر یەک ژیری لەگەڵتانم من ژیر زیاد ڕۆژنامەنووس YouTuber واروا خەریکە دەبمە streamer ئەوڕۆ ڕۆژی پێنجشەممەیە گەر ئەوڕۆ سەیری بەرنامەکە دەکەی و ئەو شۆک ڕۆژی پێنجشەممە یەکی دە سعات دەی شەو لە page ی ژیر کە page ی ژیر لە فەیسبوک دەبی follow ت کرد بێکە follow نەکرد یەکسە بڕۆ بیکە live stream ەکی زۆر ناوازە ئەنجام دەدەم وەروەها دەبمە streamer لە فەیسبوک و هەوڵ دەدەم ڤیددیوەکانی یوتوبم هەر هەبی هەفتانە وەروەها هەفتەی چەند شەوەکیش بەڵام بزەب نازانم جارێتان شەو دەبێتن هەفتەی چەند شەوەکیش لە فەیسبوک live stream دەکەین live stream ەکەشم چۆن دەبیتن بیداەتەکەی قسە لەگەڵ ئێوەی خۆشەویست دەکەم لە comment کە هەر comment ێک دەنووسن دەی خوێنمەوە چاردەچی دەکەین دواتریش دێن سعاتێک یاری دەکەین لە پاش سعات یاریکردنەکەی دێنە ناو بەرنمەیەکی بچووک هەندێک هەواڵی ڕۆژتان بۆ باز دەکەم ئەو ڕۆچی هەبوو چی نەبوو لای ئێوە چی هەبوو چی نەبوو قسە دەکەین بێکەوە ئینشاءاللە ساعەتێکی دیکەش یاری کردن 15 خولەکی ئاخیری بەرنامەکەش comment ی ئێوە دەخوێنمەوە سوپاسی ئێوە دەکەم کە لە live stream ەکە بەشدار بوون دەمەوێ channel ێکم لە بۆ هینانە دەمەوێ بچن follow ی بکەن و لایکی بکەن ئەویش channel ی ئای وشیارە ئەو channel ە تایبەتە بە بابەتی تەکنەلۆژی بەڵام ئەو خۆشەویستی نیشان نادرێت کە پێویستە نیشانی بدرێت هیوام وایە گەر سەیری بەرنامەی سفرێک ژیری دەکەی هەفتانە تکا دەکەم بڕۆنە ناو لینکی channel ی ئای وشیار لە description دامناوە بچن follow ی بکەن و لایکی ڤیدیۆیەکەی بکەن کە ڤیدیۆی دام ناوە وەروەها بنووسن لەلایەن ژیرەوە هاتوونە چکە زام ئێوە هەر هەمووتان ژیرن ژیرایەتی خۆتان بنوێنن و سوپاسی کاکە وشیاریش دەکەین بۆ دروستکردنی ڤیدیۆی ناوازە لە بواری تەکنەلۆژیا هیوام وایە ئێوەش بچن سوودێک بە کاکە وشیار بگەێنن بە subscribe کردی channel ەکەی و لایکردنی ڤیدیۆیەکەی و واروا نووسینی comment ێک ئەگەر حەز دەکەی بێ براوەی 10 دلار ڕێگاکە زۆر زۆر ئاسانە لایکی ئەو ڤیدیۆیە بکە comment بنووسە چونکە لە ڕێی comment ەوە نەفەر هەڵدەبژێرم وەروەها براوەی ئەو ئەڵقەیەش ئەو شۆ سەعات دە هەڵی دەبژێرم لە ڕێگەی ئەو کۆم ئەو کەسانێک کە comment لەو ڤیدیۆی دەنووسن لە ناو live stream ەکەی خۆم دێمە ناو ئەو comment انەی کەوا نووسرایە یەکێک هەڵدەبژێرم لە ناو live stream ەکەم وەروەها ڕاستەوخۆ لەوێوە قسەی لەگەڵ دەکەم کەوا ID خۆی یاخود شتێکی خۆیم بۆ بنێریتن تاوەکو پارەکەی بە FastPay بۆ بنێرە بۆیە تکا دەکەم سەیری live stream ی فەیسبوکەکەم کەم چکە لەوێ براوەکان ئاشکرا دەکەم. یەکەم هەواڵیش ئەوڕۆ باسی بکەین دەبی باسی یاریە نوێیەکەی Call of Duty بکەین کە بە ناوی Cold War ە Black Ops Cold War وەروە mode ی زۆمبیەکان دوێنێ ئاشکرا کرا کەوا mode ێکی زۆر زۆر سەرنجڕاکێش دیارە وە گرافیکەکەی بێحەد پێم جوان بوو لە live stream ەکە سەیرم کرد و خەڵکێکی زۆریش دڵی خۆشە بە mode ی زۆمبیەکان هەرچەندە mode ی زۆمبیەکان mode ێکی تەقلیدیە لە زۆربەی یاریەکانی Call of Duty هەیە بە تایبەت یاریەکانی Black Ops باریە بە mode ی زۆمبیەکان زۆر ناسراوە و mode ی زۆمبیەکانی ئەوجارە پێرەتی زیاد لە حەد ترسناکیان تێدا کردبی وەکو ئەرەوە نییە مەسەن shooter نییە بڵێ تەنیا تەقە لە زۆمبیەکان دەکەی بەڵکو زیاد لە حەد ترسناک کرایە و هەروەتەن هەندێک شوێن تێدا ژێر زەمینە کە پێم وایە زۆر سەرنجڕاکێش دەبێت یاری Call of Duty Cold War و بە mode ی زۆمبیەکانیشەوە کە چوار بەش لە خۆ دەگری بەشەکیان mode ی campaign ەکەی هەیە کەوا چیرۆکێکی سەرنجڕاکێشە باسی ساڵانی 1970ەکان دەکەن جەنگی نێوان یەکێتی سۆڤێت و وەروەها ئەمریکا باسی سەرۆکی ئەمریکای پێشوو یاخود سەرۆکی پێشووی ئەمریکا ڕۆناڵد ڕێگن دەکات لە سەردەمی جەنگی سارد لەگەڵ یەکێتی سۆڤێت وەروە mode ی multiplayer مان هەیە کەوا شەڕی دوو کەسیە وەروە mode ی Warzone مان هەیە کەوا شەڕی 150 کەسیە پێشبینی دەکرێت map ەکی نوێ زیاد بکرێت لە بۆ یاریەکەی هەرچەندە Warzone تێکەڵی یاری Black Ops Cold War ی دەکرێت وەروە mode ی چوارەمیشمانەیە کە mode ی زۆمبیەکانە واتە ئەو کەسانی ئەو ساڵ یاری Call of Duty دەکڕن دڵیان زۆر زۆر خۆشە و بێگومان من ژەم یەک لە یەک دەم لەو کەسانە و من لە یاری multiplayer ەکان جگە لە Battlefield ی بێگومان تەنیا یاری Call of Duty دەکەم لە بەرەوەی عاشقی یاری یاریەکانی Call of Duty وەروە لە stream ەکانیشم بێگومان گرنگێکی زۆر زۆر تایبەت بە یاریەکانی Call of Duty و Battlefield دەدەم بەتایبەت shooter ەکان چاوەڕوانی یاریش PUBG مەبن لە چەند لە لە فەیسبووکی خۆم تاقی بکەم لەوانەیە تاقی بکەمەوە لە یەک دوو stream ی بەڵام نابمە streamer ی PUBG بەڵکو یاریەکانی Call of Duty Battlefield ئەگە وەکو یاری multiplayer تاقیان بکەمەوە ئەو یاریانە تاقی دەکەمەوە هیوام وایە سەرنجی ئێوەی ڕاکێشابێت mode ی زۆمبیەکان دەمێ ڕێنگۆش بزانم ئایا trailer ەکەی mode ی زۆمبیەکانتان سەرنجی ڕاکێشان یاخود نا وەروە زۆر زۆر حەز دەکەم بزانم لە ڕۆژی یەکەم یاری Call of Duty Cold War دەکڕین یاخود ناکڕن چونکە من ڕۆژ یەکەم دەبی بیکڕم چونکە stream ی پێ دەکەم بەڵام حەز دەکەم ڕێنگۆ بزانم ئایا دەیکڕن یاخود نا لە comment بۆچوونی خۆتان بنووسن. هەواڵی دووەمیشم هەر لەسەر Warzone ە کەوا season ی شەشەم ئێستا بە بە فەرمی بەردەست خرایە لە season ی شەشەم چەند کارکتەرەک و skin ێکی نوێی کارکتەری ئاشکرا کرا چەند دەمانچە و چەک و ئەسلیحەیەکی نوێمان هەیە چەند emblem ێکی نوێمان هەیە با. بابەتی نوێمان هەیە بەڵام گرنگترین بابەت لەناو Warzone ی بێگومان زیادکردنی هێڵی شەمەندەفەرەکەیە کە لە ژێر زەمینی ماپەکەی ماپە سەرەکیەکەی Warzone ی زیاد کرایە کە لە خاڵی A لۆ خاڵی B بە شێوەی fast travel بە خێرایی دەتگەێنی دەتوانی بە ئاسانی بەناو ماپەکە بسوڕیتەوە ئەوەش زۆر زۆر سەرنجڕاکێشە بە بڕای من بە لای من چونکە لە Warzone دەتوانی بە ئاسمان لە ڕێگەی هەلیکۆپتەر بفری لە شوێنێک بچێ شوێنێکی دیکە چونکە ماپەکە زۆر گەورەیە 150 یاریزان تێدا بەشدارن بۆیە پێویستە بە شێوەیەکی خێرا بجوڵێ گەر نا 150 یاریزان یەکجار زۆرە زۆر بە ئاسانی down دەکری واخیری kill دەکری و دەنێردرێ دەنێردرێت بەندینخانەکە وەگە لێ ڕزگار بی باشە گەرنا یەکجار لە یاریەکە دەچێت دەرێ Warzone زۆر دڵم پێخۆشە بۆ کەسانێک کە حەزیان لە یاریی battle royale ی ناوازەیە جگە لە PUBG Warzone هەیە هیوام وایە تاقی بکەنەوە ئەرسەنزام حەزمی ئەو یاری هەر زیاد دەبی لە ناو PlayStation ەکە مۆبزانم ئێستا نزیکەی 200 شتێک گێگا بایتی لێ بردیمە شتێکی لەو بابەتەیە ئەو ئەو wallpaper ەش بەلاش دەتوانن بۆ خۆتان download ی بکەن هاوڕێیان زۆر زۆر ناوازێ هەواڵی ئەو جارم لەسەر یاری Cyberpunk 2077 کە یەک کە لەو یاریانەی کە زۆر زۆر چاوەڕوانی دەکەم واو ساڵ وهروەها هەر بێ یاریەکە بێگومان بە live stream لە فەیسبوک لەگەڵتان دەبم لە page ی ژیر یاریەکەتان بۆ دەگوازمەوە وەروە یاریەکەتان بۆ شی دەکەمەوە ئینشاءاللە یاری Cyberpunk 2077 پێشتر بەڵێنێکیان دابوو کەوا کللتوری crunch لە ناو ستودیۆ یاری لە ناو ستودیۆکانی CD Projekt Red بوونی نییە با پێتان بڵێم crunch بدایەت چییە؟ crunch واتە ئەگەر بێت و یاریەک لە وادەی خۆی بەرهەم بەرهەمێنانی تەواو نەبی چ دەکەن؟ زیاد لە حەد دەوام بە مۆزەفەکانی خۆیان دەکەن مەسەلەن زیاتی ئەوەی کارمەندەکانیان ڕۆژانە 8 ساعت یاخود 7 ساعت داوام بکەن لە 12 ساعت داوام دەکەن لە هەفتەی 7 ڕۆژ ئیش دەکەن لە مانگەکی کاملیش دەکەن یاخود لە مانگەک زیاتر لە 300 ساعت 200 ساعت داوام دەکەن کە شتێکە زیاد لە پێویستە وەروەها پێی دەوترێت crunch کەوا کوشینی کارمەندەکانی پێ دەوترێت واروا CD Projekt Red چەندجار ڕایگەیان بکەوان ئەوان هەرگیز کللتوری crunch یان نییە ناو ستودیوەکانی خۆیان بەڵام بە دیار کەوت ئاخیریش چەند کارمەندێکی خۆیان وتیان نزیکەی چەندین مانگە ئەمە لە crunch ین لە لەو کللتورە دەژین کەوا لێ ناگەڕێن بە ئیسراحەتی خۆمان دوام کرد دەبی زیاد لە حد دوام کرد چکە تاوەکو دەیانەوە یاریەکە لە وادەی خۆی کە مانجی یازدەیە دەیانەوێت بڵاو بکرێتەوە لەگەڵ دەرچوونی PlayStation 5 و Xbox ی نوێ دەیانەوێت بەردەست بی لە بازاڕ ئەو هەواڵە مەبەستم ئەوە نییە کەوا یاریەکەی ناشیرین بکەم چونکە یاریەکە زۆر زۆر سەرنجڕاکێشە وە سیقەی تەواو بە CD Projekt Red هەیە کە یاریەکەیان ناوازە دەرچیتن بەڵام دەبی ئەو شتە لە مێشتی gamer ان هەبی وەکو هۆشداریە کە بە ئێوەی خۆشەویست دەڵێن تاوەکو بزانە ناو دنیای game چی هەیە بەرەمێنانی game چی هەیە یاری هەروە بە ئاسانی لەسەر یەک کۆمپیوتەر دروست ناکرێ بەڵکو بە سەدان و بە هەزاران کەس دەبی یاریەک بەرهەم بینن جا بە 60 دلاری دەفرۆشنە gamer ی gamer یش پێی زۆرە و ناشی کڕی بە تایبەتیش یاریە story یەکان یاریی وەکو PUBG Mobile تاقی دەکەنەوە بە تەن پارە لەناو سەرف دەکەن هیوام وایە یاری Cyberpunk تاقیکەنەوە چونکە بێگومان لەوەی یەکێک دەبێت تایبەترین ئەو یاریانەی ئەو ساڵ بڵاو دەکرێتەوە Game Pass Ultimate ئێستا چەند جاری دیکەش ئەو قسەیەم کردیە کەوام بەخۆمەوە Game Pass ە لە پشتم هەمە subscribe ی Game Pass یمە مایکرۆسۆفت ڕۆژ بە ڕۆژ خزمەتگوزاری Game Pass باشتر و باشتر دەکات بۆ نمونە ئێستا توانیوێتی بە شێوەیەک Game Pass باشتر کە کە EA Play هینایتە نایەوەتە زۆرینە یاریەکانی EA لە ناو EA Access کە ئێستا بیتە EA Play نایتە ناو Game Pass Ultimate ی و ڕایگەیان کەوا EA Play لە ناو Game Pass Ultimate ی لە مانجی 11 لە دە 11 ڕۆژی دەرچوونی Xbox ی نوێ کە دوو Xbox ی نوێ بڵاو دەکرێتەوە لە ڕۆژی دەرچوونیان بەردەست دەبی وە لە جەماعەتی PC کە وەکو منن دەبی چاوەڕێکەم تاوەکو مانگی 12 و بێگومان subscribe یشی دەکەم مانگانە 15 دۆلار دەدەی سەرجەم یاریەکانی EA بەردەست دەینی توانی یاریان پێ بکەی بە خۆڕایی وەروە 100 یاری لۆ 150 یاری ناوازەی دیکەش و هەموو یاری exclusive ەکانی مایکرۆسۆفتیش یاخود Xbox ی و هەروەها لەناو Ultimate ی Xbox Live یش وەردەگرێت کە بێت و console ی Xbox ت هەبی واتە دەتوانانی خزمەتگوزاری Xbox Live وەربگری کە تایبەتە بە یاریکردنی ئۆنلاین وەروەها تایبەتشە بە چەند یاریەکەت مانگانە پێدەدا و هەروەها xCloud یش دەدات دەتوانێت لە جیهازێکی ئەندرۆید تابلێت بی یاخود مۆبایل بی ئەو 100 یاریە 150 یاریای Game Pass ی تاقی بکەیتەوە بە Game Pass و بە Ultimate ی واتە خزمەتگوزاریەکە یاخود offer ەکە ڕەتکردنەوەی نییە وەکو فیلمەکانی Godfather ەکە دەڵێ offer ێکی پێشکەش دەکەم ناتوانێت ڕەتی بکاتەوە Game Pass بۆ من وای لێ هاتیەکەوە بەو شێوازە مایکرۆسۆفتم خۆش دەوێت دەمەوێت پشتگیری لێ بکەم معنای ئەوە نییە ژیر بوویتە جەماعەتی مایکرۆسۆفتی چونکە نامە یەک لە comment ی بنووسی ژیرە تو سۆنیت بەجێ هێشت PlayStation بەجێ تەمشاکەن ئەو PlayStation ە پێ پشتم لاژ Xbox ە پێ پشتم ینی Game Pass نەک Xbox ە PC یە هەردووکم هەیە و هەردووشی بەکاردێنم و gamer ی هەردوو لایمە حەز ناکەم شەڕە console لە comment بەردەوام بێ. چاویەکە بێکەتان ماز دەکەم. دەمێ ڕەنگۆ بزانم Game Pass بەکاردێنی یاخود نا وەگەر بەکارت نە سوود لێوەرگرتی یاخود نا و بەنیازی بەکاری بینی یاخود نا دەمێ لە comment ڕێی ئێوەی خۆشەویست بزانم. console ی نوێی مایکرۆسۆفتی کە دەزانین ناوی Xbox Series X و Xbox Series S ە کە حەجمیان چەندە؟ حەجمی یەکەکەشیان یەک تێرابایتی SSD یە یەکەکیان 500 گیگابایتی SSD یە. یەک تێرابایتەکە okay ە حەزمەکی زۆر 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 نییە چونکە gamer ان دەزانن یەک تێرابایتیش بەشی هەموو یاریی ناکا بەڵام 500ەکە یەکجار کەمە. جا با خەبەرێکتان پێ برێم کە هێشتا خراپتر دەکا وەزعەکەی شتەکی باش ناکا ئەویش ئەوەیە لۆ PlayStation یش بە هەمان شێوەیە OS ەکەی یاخود UI ەکەی ئەو سیستەمەی لەسەر مایکرۆسۆفتی لەسەر Xbox Series X و Series S ی هەیە نزیکەی 200 گیگابایتە واتە gamer تەنیا 800 گیگابایتی لە بەردەستە تاوەکو یاریەکان download ی نە ئەو 800 گیگابایتی بکە جا ئەوە شتێکی باشە یاخود خراپ بێگومان خراپە 200 گیگابایت یەکجار زۆرە تەنانەت لە Xbox Series S ی هێشتا خراپتر چونکە Xbox Series S حەزمەکەی بەخۆی 500 گیگابایت ئەگەر 200 لێ بی 300 گیگابایت هەیە ئەگەر یاریش وەکو Call of Duty Modern Warfare تەبی کە بە تەنیا ئەو 200 گیگابایتە واتە 100 گیگابایت لەبەردەست دەمینێ کەواتە تو دوو یاری زیاتر مەحاڵە تاقی بکەیتەوە ئەو پەڕی سێ یاری مەحاڵە تاقی بکەیتەوە لەسەر Series S ی Series X ی شەش یاری complete لەوانەیە پڕی بکاتەوە جگە لەوەی save file تەرتیبات تیش بێگومان دەیبا بەڵام کەمتر دەیبا لەبەرو SSD ەکان خێرانە جا دەمێ ڕێنگۆ بزانم ئایا پێتان وایە یەک تێرابایت SSD کە 800 بەردەستە 200 بەردەست نابی لەبەرەوەی سیستەم دەیبان پێتان وایە شتێکی باش دەبی یاخود خراپ چونکە PlayStation دەزانین PlayStation 5 قەبارەکەی 825 گیگابایتە لەو نەگە PlayStation 5 200 ببا 500 گیگابایت 520 گیگابایت لەو مابینە لە بۆ gamer ان دەبێت کە یەکجار کەمە لە بۆ من هەر کەمە کەمە ئێستا مەسەلەن ئەو console ی من ئەگەر سەیری بکەی بزان چەند یاری تێدایە ئەها بەتەن یاریم داناودانایە بەتەن ئەوە یاریان دەبینن ئەوها دەڕوا بەتەن یاریم لە ناودانایە ئەو یاریانە لەسەر hard ەکی چوار تێرابایتیە PlayStation ەکەشم دوو hard ە hard ەکیان چوار تێرابایتە full بووە hard ەکیان دوو تێرابایتە full بووە یەک تێرابایتەکەی PlayStation یش full بووە چار دوو شش تێرابایت هەفت تێرابایت داتام full بووە لەبەرەوەی چەند یاریێکی دەمێت زۆر تاقیکەمەوە بەشم ناکە 500 گیگابایت بێگومان لەسەر PlayStation 5 و Xbox Series X بێگومان بەشی هەموو خەڵکی ناکە دەمێ ڕێنگۆ بزانم پێتان وایە یەک تێرابایت کەمە یاخود زۆرە و بەشتان دەکات یاخود نابەتای 500 گیگابایت بەشتان دەکە یاخود نا لە comment بۆچونی خۆتان بنووسن گوتمان یەک تێرابایت بەشتان ناکات جا عیلاج چیە عیلاج ئەوەیە دەبێت و external hard drive ی بەکاربین یاخود external شی SSD بەکاربین واتە SSD ی بکڕی خارجی بی لە بۆ مایکرۆسۆفتی شتەکە تقریبان تۆزەک سنووردارە لە بەرەوەی ناتوانانی لە بازار SSD ێک بکڕی لەگەڵ تاقی بکەیتەوە ناتوانانی یاریەکان Xbox ی نوێ لەسەری دابنێ دەبی یاریە کۆنەکان لەسەری دابنێ مەگەر بێت و Xbox ەکە ئەنی SSD ەکەت خاوتر بی لە چاو SSD لە ناو console ەکەی هەیە تۆزێک ئەوە مەعنی تێگەیشتنی ئاسان نییە کە ئینشاڵە دەستم پێ گەیشت بۆتان ڕوون دەکەمەوە بزەبت چۆن شتەکان مایکرۆسۆفت ئەو جۆرە hard ە دەرەکیانەی کە بەخۆی دەیفرۆشی کە خاوەن یان یەک تێرابایتن شکلیان زۆر زۆر جوان و سەرنجڕاکیشە وەکو hard drive وەکو drive ی قەدیمی memory قەدیمی PlayStation دوە دەستە ناوی ئەوەیان نرخەکەی 220 دلارە هەرچەندە نرخەکەی زۆرە بەڵام نرخی SSD خۆی گرانە یان دەمەوێت تێبگەن کەوان SSD خۆی نرخی گرانە مەسەلەن لەگەل لەو مواسفاتەی لەو خێرایە کە مایکرۆسۆفت دەڵێ نزیکەی 2.2 تاوەکو 3.4 ئەوە 3 بۆ 4 گیگابایت دێک چرکەی دەگواستەوە بەو خێرایی SSD لە دەرەوەش بکڕی سعرەکەی هەر ئەوەندەیە نزیکەی 220 240 دلارە مایکرۆسۆفت بەڵام سنوورداری کرێکە دەتوانین تەنیا ئەوانە بەکاربینی بەڵام سۆنی دەڵێ ئەگەر بێت و خێرایی SSD ەکەتان 5.5 گیگابایت دەتوانانی SSD دەرەکی بەکاربینی بەڵام تاوەکو ئێستا چەندە چەند دانەک لە دنیای بەردەستن ئەو سڕەتیان هەبی و سامسونجیش بەڵێنی دایانکەوە تا کۆتایی ئەو ساڵ SSD وا خێرا بڵاو بکاتەوە لە بۆ نەوەی داهاتوی console ەکان سوودی هەبیتن هەواڵی دیکەم هەیە لەسەر خزمەت خزمەتگوزاری game ی مەسەلەن دەزانین کەوا Xbox xCloud ی هەیە Google Google Stadia هەیە ئەوانە هەموو خزمەتگوزاری game ن بەڵام بە تایبەتی Google Stadia و xCloud دوو خزمەتگوزاری game ی زۆر گەورەن وەروە Apple Apple Arcade ی هەیە گوگل هەروەها Play Pass ی هەیە کە لە ئەندرۆید بەردەستە ئەوانە هەموو خزمەتگوزاری game ن ئەمازۆنیش هاتە ناوەزعەکەی Amazon Stream ئەوەی نوێی ڕاگەیان بە ناوی Amazon Luna وەروە بیداتەکەی بڕیار بوو Amazon Luna تەنیا لەسەر ئەندرۆیدی بەردەستی بەڵام بە فەرمی ئاشکرا کرد کەوا لە بۆ iOS یش دێتن Amazon Luna چەند یاریش تێدا سەرەتا بزانم نزیکەی دە 15 یاریش گەورەی تێدا نییە زۆر تەنیا کۆنتترۆلی تێدایە کە یاریێکی گەورەیە لەگەڵ Resident Evil هەفتی لەگەڵ چەند یاریی دیکە مانگانە 6 دلار دەدەی بە شێوەی stream ڕاستەوخۆ توانی یاریەکان بکەی کە زۆر زۆر سەرنجڕاکێش نییە بەلامەوە بەڵام دەمێ ڕێنگۆ بزانم گرنگی بۆشتانە دەن یاخودنا لە comment بۆچونی خۆتان بنووسن okay هاوڕان بێنە سەر گەورەترین. بابەتی ئەوڕۆمان کە باسی بکەین ئەویش دەمێ پێتان بڵێم زۆر نەتان بێگومان PlayStation 5 دەکڕن و هەروە هەندێک کەسانتان Xbox دەکڕن بەڵام زۆر نە بێگومان PlayStation 5 دەکڕیتن لە بەرەوەی زۆر نەتان PC تان هەیە پێویستان بە Xbox ەشی نوێ نییە ئەو کەسانی کە حەزیان لێ PlayStation 5 بکڕن پێویستە چی و چی بکڕن یاخود چی و چی نەکڕن پێویستە چەند پارە کۆکەنەوە خۆیان ئامادە بکەن بۆ ئامادەکاری دەمەوێ هەندێک زانیاریتان پێ بدەم تاوەکو بزان پارچەکان بە چەندینە و چ بکڕن چ باشە چ خراپە بۆ نمونە بە بڕای من سەرەتا کە console ەکەی دەکڕی مۆر ناگەر بە 500 دلار بی لە کوردستان لەوانەیە 600 بۆ 700 دلاری بە console ەکەی بدەی بە تەنیا هیچی لەگەڵ نییە وەکو accessory ەکان مەسەلەن headphone ە نوێیەکەی لەگەڵ نییە remote control ەکەی لەگەر نییە dock ەکەی لەگەڵ نیە charge ی controller ەکان و هەروەها بێتۆ کامیرەکەی لەگەڵ نییە ئەشتانی لەگەڵ نییە بەڵام ئایا پێویستە ئەو شتانە بکڕی یا خودنا بۆ نمونە ئەمن وەکو خۆم تەنیا console ەکەی دەکڕم بەڵام لەوانەیە charge pad ەکەی بکڕم ئەو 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 جیهازێکەوە control ەکەی لەسەر شان دەکرێتەوە کە نرخەکەی سی دلارە زۆر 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 هەرزان نییە چونکە سی دلاریش پارەیە بەڕاستی زۆرە لۆ هەندێک کەسی بەڵام بە بڕای من ئەوە پێویستە بۆ هەندێک کەس بیکڕن چونکە شکلێکی جوانی هەیە بۆ نە من دەتوانم لێرە لەسەر مێزەکەی خۆمی دابنێم بە جوانی لە شوێنێکی جوان دایبنێم سوودی لێ وەربگرم بە بڕای من ئەوەیان گرینگە بەڵام controller ی دووەم بە بڕای من یەکسەر زۆر گرینگ نییە چونکە زۆربەی خەڵکی ئەوڕۆ بە شێوەی ئۆنلاین یاریەکان دەکات پێویست ناکە controller ی دووەم لە ڕۆژی یەکەم بکڕی کە نرخەکەی 70 دلار 10 دلار گرانترە لە چاو DualSense DualShock 4 ی PlayStation 4 کە بە 60 دلارە یاخود بە 50 دلار لە کوردستان HD کامیرەکەمان هەیە کەوا بەڕاستی شتێکی باش نییە وە quality زۆر زۆر خراپ من کاتی خۆی لە بۆ PlayStation 4 ەکەی خۆم کڕیم باوەڕکەم بە نزیکەی بە 150 دلاریشم پێدا بەڵام هەمووی یەک جاریان دوو جار بەکارم هینا quality ەکەی باش نییە و کارکردنی زۆر زۆر سنووردارە ناتوانانی استفادە لێ بکەی و کامیری دیکە وەختی دیکە شوێنی دیکە با بڕای من هیچ قەت پارەی پێ نەدەیت لەبەرەوەی نازانین ئایا ئەو ئامێرەکە بە 60 دلاریشە لە بۆ PlayStation VR ی بەکاردێ یاخود سوودی زیاتر دەبی لە کامیرەکەی دیکە یاخود نا شتە معلومات دەسە نازانین بۆیە بە بڕای من گرینگ نییە controller ەکەمان هەیە کە remote control ە یاخود media route ە کە نرخەکەی 30 دلارە بە بڕای من ئەگەر بێت PlayStation ەکەی خۆت وەکو ئەوە بەکاردێنی کە لە شاشەی تەلەڤزیۆنەکەت دایە لە ماڵەوە دەتەوێت سەیری Netflix ی پێ بکەی سەیری ئەم مەسەلەن نمونە Disney و Spotify ئەوانە بە کاملیش پێ دەکەی سەیری یوتیوب پێ دەکەی تاکە میدیای فەرمیتە لە ماڵێ PlayStation ەکەت دەبیتن بە بڕای من گرینگە لە جیاتی بە کۆنترۆل بە جیهازێک بەکاری بینین لەبەرەوەی پێشتر من بەکار نهێنا و ئێساش بەکاری نایم لەبەرەوەی تەلەڤزیۆنەکەی خۆم بەخۆی smart ە ئەم مواسفاتانەی هەیە بەڵام زۆرێک لە تەلەڤزیۆنە smart ەکان ئەم مواسفاتانەیان نییە بۆی پێویستە شتێکی وایە بۆ بکڕین گەورەترین شت بێگومان headphone ەکانە کە بە ناوی Pulse 3D wireless headset ە کە نرخەکەی 100 دلارە بە بڕای من headphone ەکە ئەگەر لە بۆ باشیش نەیکڕی کە دەڵێ دەنگی 3D هەیە وەندێک مواسفات سەیری هەیە بە بڕای من گرنگترین شت لە بۆ headphone ەوەیە کەەوە شکلەکەی زۆر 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 دیزینەکەیم زۆر پێ جوانە واروا پێم وایە زۆر سەرنجڕاکێش دەبی ئەگەر ئەوەت لە گوێ بیتم زۆر نەتان ئەگەر حەستان لە headphone ێکی نوێیە بێگومانەوە headphone ە زۆر سەرنجڕاکێش دیارە واروا بەبێ wire یش لەگەڵ PlayStation کار دەکاتن بێگومان دەتە تاکە headphone یش کە بەبێ wire لەگە PlayStation لەوانەیە کار بکە یاخود بە کێبڵیش پێ بکەی من headphone ەکەی PlayStation م هەیە مەسەلەن ئەو headphone م هەیە کە پێی دەوترێت Gold headphone ێکی زۆر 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 باشە بەڵام quality زۆر بەرز نیە بەڵام نرخەکەیم بە دڵ بوو کە بە نزیکەی 60 بۆ 70 دلارم پێدا quality باش بوو خراپ نەبوو و ئەو headphone ە نوێیە بێگومان من دەیکڕم بەڵام ئایا لۆ تو پێویستە یاخود نا بە 100 دلاری ڕۆژی یەکەم پێویست ناکا گەر بێت و headphone ەکت هەیە یاخود زۆر کەڵەکە headphone هەیە بەکارنانی sound system ی هەیە لە ماڵە یاخود لە تەلەڤزیۆنەکەی خۆی زۆر مرتاحە پێویست ناکە بیکڕێت ئەگەر headphone ت نییە حەز دەکە headphone ێکی نوێ بکڕی لەگە PlayStation ی کار بکە باشترین headphone پارەی پێ بدەیت headphone ەکەی خۆی PlayStation ە لەبەرەوەی 3D audio یەکەی ئی خۆی باشترە لە چاو مارکەکانی دیکە چوە سۆنی جارێشتا نەیوتیە چ زۆرە headphone ێک بە تەواتی لەگەڵ ماسفاتەکانی PlayStation 5 کار دەکات وە دەمێر بۆچونی ئێوەش بزانم ئایا کامل لەو accessory یانە دەکڕن پێتان وایە کامیان پێویستە gamer ان بکڕیتن ڕۆژی یەکەم هیوامان لە comment بۆچونی خۆتان بنووسن ئەگەر حەز دەکەی ببیە براوەی دە دۆلار ڕێگاکە زۆر زۆر ئاسانە لایکی ئەو ڤیدیۆی بکە comment بنووسە چکە لە ڕێی comment ەوە نەفەر هەڵدەبژێرم وەروەها براوەی ئەو ئەڵقەیەش ئەو شۆ سعاتدا هەڵی دەبژێرم لە ڕێگەی ئەو کۆم ئەو کەسانێک کە comment لەو ڤیدیۆی دەنووسن لە ناو live stream ەکەی خۆم دێمە ناو ئەو comment انەی کەوا نووسرایە یەکێک هەڵدەبژێرم لە ناو live stream ەکەم وەروەها ڕاستەوخۆ لەوێوە قسەی لەگەڵ دەکەم کەوا ID خۆی یاخشتێکی خۆیم بۆ بنێریتن تاوەکو پارەکەی بە FastPay بۆ بنێرە بۆیە تکا دەکەم سەیری live stream ی فەیسبوکەکەم کەم چکە لەوێ براوەکان ئاشکرا دەکەم بینەری live stream ەکەی فەیسبوکم بن ڕۆژانە یاخود هەفتانە هیوام وایە سوودی لێ وەربگرن هەر بە تامسیش خۆش دەبی و پێکەوە قسەش دەکەین وە giveaway ەکان هەندێکی لێ تەوزیع دەکەم هەندێکی لە یوتیوب باز دەکەم تا ڤیدیۆ داهاتوو هەر ڕێز و هەر تەندروست بن سڵاو ڕێزم خۆشەویستیم بۆ هەمووتان خواتان لەگەڵ.